بەڕێزان، ڤیستیڤاڵی ئەوین گەورەترین ڤیستیڤاڵی هونەری و ئەدەبی ئیسلامی کوردییە، ساڵانە لەلایەن ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان ساز دەکرێت بە بەشداری هونەرمەندانی کورد لە پارچە جیاوازەکانی کوردستان. لەم ڤیستیڤاڵەدا موناجات و قەسیدە بەسەر پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم و هەروەها هاوەڵانی دەخوێنرێتەوە. شیعر و پەخشان و زۆرێک لە ژانەرە هونەرییەکان پێشکەش دەکرێت تا بۆ ساتێک ئاوێزان بین لەگەڵ کەشێکی ئیمانی و دەروونمان بە خۆشەویستی گوڵاوپرژێن بکەین. بۆ ساڵی چوارەم ڤیستیڤاڵی ئەوین بە سپۆنسەری کەناڵی ئاسمانی پەیام، کۆمپانیای تێشنە بریکاری بەرهەمەکانی ئاڵتونسە، کۆمپانیای پاڕەزان بۆ حەج و عەمرە، چاپخانەی هەردی، پۆشاکی پۆشیا، تینا مۆدە، پێشکەشەکرێ. بەڕێزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ڤیستیڤاڵی ئەوین و چۆنێتی ئامادەکردنی، داوا لە هەریەکە لە بەڕێزان کاک ڕەوا ئەودێر بەرپرسی ناوەندی سلێمانی و بەرپرسی لیژنەی باڵای ئامادەکاری ڤیستیڤاڵ و هەروەها دکتۆر بێستون حەمە ساڵح سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەکەم بفەرموون بۆ قسەکردن، سەرەتا کاک ڕەوا تۆ بفەرموو. بەناوی خوای بەخشندەی میهرەبان. سپاس و ستایش بۆ خوای پەروەردگار کە هاوکار و ڕێنموونی کەرمان بوو بۆ ئەم ساڵ و بۆ چوارەمین ساڵ شەرەفی سەرپەرشتیکردنی ڤیستیڤاڵی ئەوینی پێبەخشین. درود و سەلامی خودا بڕژێ بەسەر گیانی پاکی ئەو پێغەمبەرەی کە ئێمە لە ئەوینیدا ئەوینمان سازداوە. بە ناوی لیژنەی باڵای ئامادەکاری ڤیستیڤاڵی ئەوین و ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستانەوە بەخێراتنێکی گەرمتان ئەکەین. هیوادارین لەم ڕێیەوە بتوانین پەیامە جوانەکانی ڕێبازەکەی سەروەرمان صلی اللە علیه وسلم بە تاکی کورد بگەیەنین و پێمخۆشە لێرەشەوە سوپاسی هەریەک لە سپۆنسەرانی ڤیستیڤاڵەکە بکەم کە هەریەکە لە بەرهەمەکانی ئاڵتونسا و کۆمپانیای پاڕەزان و چاپخانەی هەردی و و هەموو ئەو سپۆنسەرانەی تر و هەموو ئەو خێرخوازانەی تر کە هاوکاری فیستیڤاڵەکەمان بوو و سوپاس بۆ کەناڵی ئاسمانی پەیام کە سپۆنسەری میدیایی فیستیڤاڵەکەیە و هەموو ئەو هاوکار و پشتیوانانەی کە لە ماوەی ئامادەکاری بۆ فیستیڤاڵەکە هاوکاریان کردین وەک سکرتاریەتی ڕێکخراوی قوتابیانی کوردستان و ناوەندەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان و هەروەها مەڵبەندی سلێمانی کۆمەڵی ئیسلامی کە هاوکاریەکی باشی فیستیڤاڵەکەمان بوون. لە خوای گەورە داواکارم بتوانین لێرەوە خزمەتێکی بچووک بە هونەر و ئەدەبی ئیسلامی بگەیەنین. والسلام علیکم ورحمة اللە وبرکاته. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار، درود و سڵاو و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم. سڵاوی خوای پەروەردگارتان لێ بێت ئامادەبووانی بەڕێز، برایان و خوشکان، مامۆستایان و زانایانی ئاینی و نوێنەری دام و دەزگا حیزبی و حکومییەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی. پڕ بە دڵ بەخێراتنتان دەکەین و ڕێز لە ئامادەبوونتان دەگرین. ئامادەبووانی بەڕێز، بە پێویستی ئەزانم سوپاسی برای بەڕێز و خۆشەویستم کاک ڕەوا ئاودێر بەرپرسی ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان و تەواوی هاوکارانی لە برایان و خوشکان لە ناوەندی سلێمانی بکەم بۆ ئەو ئەرکەی کە خستیانە سەرشانی خۆیان و ئەم ئێوارە ئێمە و ئێوەیان لەم هۆڵەدا لە خزمەت چڕینی کۆمەڵێک قەسیدە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم کۆبکەینەوە. و لەوێوە سوپاسی تەواوی هاوکارانیان ئەکەم بە تایبەت کەناڵی ئاسمانی پەیام کە ئەرکی سپۆنسەری میدیایی تەواوی ڤیستیڤاڵی ئەوینی لەخۆ گرتبوو. هەروەها سوپاس بۆ تەواوی کۆمپانیاکانی سپۆنسەر و تەواوی ئەو برا و خوشکانەی کە سپۆنسەری ڤیستیڤاڵی ئەوینیان کرد لە ساڵی چوارەمدا. بەڕێزان. لە ڕۆژانی خۆئامادەکردنداین بۆ مەراسیمێکی ساڵانەی جیهانی موسوڵمانان و کە ئەو مەراسیمەی سەرەتاکەی ڕەحمەت و ناوەڕاستەکەی لێخۆشبوون و کۆتاییەکەشی ڕزگاربوونمانە لە ئاگر ان شاء اللە. ئەو مەراسیمەش بریتییە لە مانگی پیرۆزی ڕەمەزان کە بە پشتیوانی خوای گەورە لە دوو هەفتەی داهاتوودا یەکەم ڕۆژی دەست پێ ئەکا و ماڵەکانمان پڕ ئەکات لە نوور و ماڵەکانمان نووری ڕەمەزانی بەسەردا ڕژێ بۆیە من و ئێوەیش. داوا لە خوای گەورە ئەکەین خوایە بمانگەیەنە مانگی ڕەمەزان. ئامادەبووانی بەڕێز، ڤیستیڤاڵی ئەوین کە ئەمساڵ ساڵی چوارەمێتی سەرەتا لە ساڵی 2015 دا لەلایەن ناوەندی سلێمانیەوە پلانی بۆ دانرا و ئامانج لێی هەبوونی چالاکییەکی هونەری ئیسلامی کوردی بوو، لە پاڵ هەموو ئەو چالاکیە هونەریانەی ئەنجام دەدرێت و گەیاندنی دەنگ و سەدای هونەرمەندانی کوردی موسوڵمان بوو بە گوێی هەموو جیهاندا کە سوپاس بۆ خوای گەورە ئەم کارە ئەمساڵ دوای ساڵ دوای ساڵ پەرەی سەند و چالاکیەکانی فراوان بوون بۆ تەواوی پارچەکانی کوردستان بەڵام جێی خۆیەتی ئاماژە بەوە بکەین بەداخەوە تاوەکو ئێستا ئەم شاکارە کە دەبوو دامودەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەت لایەنە پەیوەندیدارەکانی ڕۆشنبیری گرنگی پێ بدەن، بەڵام خاڵییە لە گرنگیدانەکانی ئەوان و بگرە کارئاسانیشمان بۆ ناکەن، کە هیوادارین لە داهاتوودا تەواوی هاوکاری ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیان بن بۆ ئەنجامدانی ئەم ڤیستیڤاڵە و تەواوی چالاکیە هونەرییەکانی ترمان. بەڵێن ئەدەین بە خوای گەورە و میهرەبان بە بە ئێوەی ئازیز و بەڕێز ئێمە لە ڕێکخراوی قوتابیانی کوردستان بەردەوام ئەبین لە درێژەدان بە چالاکیەکانی ڤیستیڤاڵی ئەوین پشت بە خوای گەورە ساڵی پێنجەم شەشەم حەوتەم هەشتەم تا ئەخیر ئەبینین ئەگەر ئێمەش نەمێنین ئەو برا و خوشکانەی دوای ئێمە بە دڵنیایی لە ئێمە باشتر دێنە ئەنجام. بۆیە بە پێویستی ئەزانم دووبارە بەخێرهاتنی هەموو لایەکتان بکەم، ڕێز لە ئامادەبوونتان بگرین. بە پێویستی ئەزانم بە ناوی ئێوەوە هەمووتان بەخێرهاتنی گەرمی مامۆستایانی قەدرگرانی باکووری کوردستان لە شاری داربەکری کوردستانەوە بکەم. گەلەک بخێرهاتن سەرچاڤێد من سەیدایە قادرگران ژە ئامەدێ پایتەختێ هەرێم پایتەختا باکوورێ کوردستانێ. ئەم گەلەک خوشحاڵ بووین هاتنە ئەوە کەیف و سەدا بوو ڤیستەڤاڵە مەیە ئەوین یا ساڵێ چوارێ زێدە کرد ئەم گەلەک بخێراتنە ئەوەت کەین خودێ تەعالا خێراوە مەزن کات و بەرەکەت بخێتە کار و فرمان و شولێت هەوە ژ باکورێ کوردستانێ دووبارە هەموو لایە بەخێر بێن سەر چاومان خوای گەورە و میهرەبان یار و یاوەر و شوێن یار و یاوەرمان بێ بۆ ئەوەی زیاتر شوێن پەیامی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بکەوین. فەرموودەکانت ناسکتر لە گوڵن. ئاوی سەر لێوی تین و فێنکی دڵن. لەسەر ڕێگای ڕێبواران هەڵقوڵاون. ئەوانەی بۆ بینینت زۆر بە کوڵن. وەک ئەوینداران. ئەزیزان زۆر ماندووتان ناکەین ئەچینە لای بەرهەمە هونەریەکان. السلام علیکم ورحمە اللە وبرکاته الحمد للە والصلاة والسلام علی رسول اللە. سپاسی ئەو برادەرانە و خۆشکانە کەم کە ئیمساڵیش بانگێشیان کردین بۆ ئەم کۆبوونەوە گەورەیە. شەرمەزاری ئەو برادەرانەم کە بەسەر پێوە وێسراون، بەڵام ئەمە لە پێشا ڕەزای خوا و دووەم محەبەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم. هیوادارم خوای تەعالا ئەم کۆمەڵەمان لە ڕۆژی قیامەتەوە بە نامەی سپی بە دەستمانەوە با ان شاء اللە بۆ دیاری پاکی پێغەمبەر سڵەواتێ بنێرن. ئەی لە کونهی زاتی پاکت کوێر و نابینا منم. وەی لە بازاڕی سیفاتت بێ سەر و سەودا منم. هەر کەسێ بۆ خۆی تەرێقی حەق شناسی گرتە پێش، کەس نەناس و بەشبڕاو و سەرکز و شەیدا منم. گەر خواناسی وەها بێ پێشەوایان کردیان، گەر خواناسی وەها بێ پێشەوایان کردیان. قوڕ بەسەر من لەم زەمانە هەرزە و ڕسوا منم. ليس للإنسان إلا ما سعى نەمگرتە گوێ بۆیە ئێستە مستحقی ئاگری عوقبا منم. ئاگری هەوڵم بە جۆش و هەڵمەتی حرس حرسم گران دائیمەن غەرقی خەیاڵی پوچ و بێ مەعنا منم مژدە بێ ئەی قانعا ڕەحمی خوا بۆ عاسیە. جا کەوابوو موستەحەقی ڕەحمەتی عولیا منم. صلواتێ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. حەزرەتی شێخی نالی ئەڕا بۆ مەدینەی منەوەرە لە کەناری قەبری پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام کە دائەنیشێ بیری ڕەحمەتە للعالمینی پێغەمبەر ئەکات بیر ئەکاتەوە پێغەمبەر علیە الصلوە والسلام وەکو جەوانێکە ئەم لە کاتی پیریا ڕۆیشتووە ئەو شیعرە مەشهورەی هەیە کاکە ڕەوا و کاکە ئەلەند و ئەو برادەرە خۆشەویستانە کە ئێمەیان بانگێشت کرد وتیان ئەمانەوێ شتی تازەمان بۆ بێژن. ئیتر منیش ئەم غەزەڵەی حەزرەتی شێخی نالیم دانا کە پێشکەشتانی بکەم، حەزرەتی نالی لە کاتی پیرییا پێغەمبەر وەکو جەوانێک ئەبینێ کە هەرتا هەتایە و هەرتا عالەم ئەمێنێ پێغەمبەر جەوان ئەمێنێ ئەی تازە جەوان پیرم و ئوفتادەم و کەوتووم پێشکەشتانی ئەکەم. ئەی تازە جەوان پیرم و ئوفتادە و کەوتووم تا ماوە حەیاتێ. دەستێ بدەرە دەستی شکەستەم کە بەسەر چووم قوربانی وەفاتم. تۆ یوسفی ناو حوسنی لەسەر میسری جینانی من پیرم و فانی لەم کولبەی ئەزانە نە زیندووم و نە مردووم هەروا بە تەماتم ئەی تازە جەوان پیرم ئوفتادە و کەوتووم تا ماوە حەیاتم دەستێ بدەرە دەستی شکەستەم کە بەسەر چوو. قوربانی وەفاتم تۆ یوسفی ناو حوسنی لەسەر میسری جینانی من پیرم و فانی لەم کولبەی ئەحزانە نە زیندووم و نە مردووم. هەر وا بە تەماتم. ئەی مەسجد و میحراب گەهێت قیبلەی حاجات بۆ ئەهلی موناجات مەحجوبی عەوام و ئەمە تا مەشهەدی مەعلوم بۆ ڕاهی نەجاتم ئەی مەتلەعی ئەنواری هەموو قاسی و دانی شەمسی سەمەدانی وەک زەڕڕەی بێ جیلوە نە مەوجوود و نە مەعدووم. جویای بەراتم هەروا بەتەماتم قوربانی وەفاتم تا ماوە حەیاتم ئەی تازە جەوان پیرم ئوفتادە و کەوتوو تا ماوە حەیاتم دەستێ بردارە دەستی شکەستام کە بەسەر چوو قوربانی وەفاتم تۆ یوسفی ناو حوسنی لەسەر میسری جینانی من پیرم و فانی لەم کولبەیە زانە نە زیندووم و نە مردووم هەر وا بە تەماتم. ئەی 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 قوبەی تەیبە کە ئەڵێ حوققەی طیبی مەئوای حەبیبی. مسکینم و بۆ خاکی عەترناکەکە هاتووم، بەو بۆنەوە هاتم. هەرچەندە کە من هەرچەندە کە من عەبدم و ڕوو زەردم و عاسی. مەئمولە خەلاسیم خۆشەویستەکەم قوربانی بیلالم کە هیلالانە هەڵاتووم هەر عەفوە خەڵاتم قوربانی بیلالم کە هیلالانە هەڵاتووم هەر عەفوە خەڵاتم. بڵێن. ئەی تازە جەوان پیرم ئوفتادە و کەوتووم تا ماوە حەیاتم. دەستێ بردەرە دەستی شکەستم کە بەسەر چووم قوربانی وەفاتم بۆ یوسفی ناو حوسنی لەسەر میسری جینانی من پیرم و فانی لەم کۆلبەیە زانە نە زیندووم و نە مردووم هەر وا بە تەماتم. ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا اللە واستغفر لهم الرسول لوجدوا اللە توابا رحیما. مامۆستا مەلا مەحمودی سنەیی لەسەر ئەم ئایەتە پیرۆزەی سورەتی نساء ئەم شیعرەی داناوە کە بۆتانی پێشکەشم. یا رسول اللە بەندەی شەرمەزار. خاتی و خەجڵەتمەند گێل و گوناهبار. یا رحمە للعالمین بۆ چارەی دەردم بچمە قاپی کێ وەک تۆ بەزەیی بە داماوا بێ. خوا ناونیشان ماڵی تۆی داوە بۆ دەوای دەردی هەرچێ داماوە. لە سورەی نیساء ئایەی 64 فەرموویە چینی خاتی و گوناهبار لە باتی ئەوە بچنە لای ئەغیار با تاینە خزمەت تۆ بۆ ئیستغفار. لە خزمەت تۆیا پێیان لە تاوان خۆیان بنیایێ وەک گەورە پیاوان. تۆش داخوازی عەفوت لە بۆیان بکردای من خۆش ئەبووم لێیان. قوربان وەعدەی خوا بەو دەقە ماوە. قوربان وەعدەی خوا بەو دەقە ماوە تۆیش ئەو قەدرەت هەیە لای خواوە. بە بەرزی بە بەرزی پایە و مەقامت قەسەم بە قوللەی ڕەفیع ئینعامت قەسەم. تۆ شیای خلعەت ذات بێ چوونیی بۆ تەڵەب غوفران گر خاتر خۆنیی ساو دەخیل ڕەحمێ ڕازدار بێ چوون واستغفر لهم بۆ خەڵاتی تۆن. خوا تۆی بە ڕەحمەت ناردووە بۆ عام هەتا مەرهەم بی بۆ زامی ئەنام. ئەی مەحرەم و ڕاز، ئەی مەحرەم و ڕاز، ئەی شیای حزوور. ئەی مەستی لقای نورا علی نور ئەی شاسوارەکەی کاینات تەیکەر بە تیری ئیعجاز مانگە شەو بە تیری ئیعجاز مانگە شەو پەیکەر. یا رسول اللە هەر شوێنێ چۆڵ بێ یار یار هەر شوێنێ چۆڵ بێ خەڵوەت سەرامن مەئوای فکر و بیر شەمس الوەرامن. بەغەیر دەرکی تۆ شۆخەکەی حیجاز ناڕواتە هیچ کوێی مەحمووی لانەواز صەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب و لە ژنانی نەبی بڵێین. صەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی بڵێین. صەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی. یەک بۆ خەڵیفەی بەرحەقی بوبەکری سدیق ئەو یارە ڕیش سپیەی وەلی و زانای بە تەحقیق. ئەو گیان فیدای ماڵ و سەرەی سەرداری تەسدیق هاوڕێی تەریق و غەمخوەر و هەمڕازی سدیق. ئەی یار تۆ ڕەفیقی نێو غار کە سپەر بووی بۆ ژار لەبەر ئەشقی نەبی نەبی. ئەی یار تۆ ڕەفیقی نێو غار کە سپەر بووی بۆ ژار لەبەر ئەشقی نەبی نەبی. بڵێین. سەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی. سەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی. ئاخ ئەی عومەری فاروقی تۆ ئەی عومەری فاروقی نەبی تۆ فارقی حەق و بەتاڵی شێری بێ ئەندێش و شکەنەندەی هەر بت و کوفر و ضلالی. لایەقی بەرزی ڕند نەبی بووی لایەقی ڕوتبەی بەرزی نەبی بووی بەعدی نەبی پڕ کەماڵی ئەی بە فیدای سام و بە فیدای عەزمت عومەری بێ میسالی ئەی شا کە تۆ خوێنت ڕژا بە خەدەنگی ئەعدا لەبەر ئەشقی نەبی نەبی. ئەی شا کە تۆ خوێنت ڕژا بە خەدەنگی ئەعدا لەبەر ئەشقی نەبی نەبی. بڵێ. صلوات دەبرێنن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی. صلوات دەبرێنن هەر سات لە بۆ ئال و ئەسحاب بۆ ژنانی نەبی. کانی حەیا عوسمانی با حەیایە. هاوسەر لە بۆ دوو نوری موستەفایە جامع لە بۆ قورئانی ڕێی هودایە شەو زیندەداری مەحزەری خودایە جێگەی لە جەننەت تایبەت و جودایە عوسمان تۆ شەهیدی ئیمان بە شاهیدی قورئان لەبەر ئەشقی نەبی نەبی عوسمان تۆ شەهیدی ئیمان بە شاهیدی قورئان لەبەر ئەشقی نەبی نەبی صلوات دەبرێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی بڵێن صلوات دەبرێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب بۆ ژنانی نەبی نەبی. شاهم عەلی ئەی پاڵەوان. فاتیحی خەیبەر هاوخوێنی پێغەمبەر ئەتۆی ناسراو بە حەیدەر تەفسیری ئایەی هەل ئەتا ئەی شێری سەفدەر شارع بە دین و زینەتی میحراب و مینبەر. ئەی گیان کە فیدات کرد تۆ گیان لە دەمەو بەر بەیان لە بەر ئەشقی نەبی نەبی. ئەی گیان کە فیدات کرد تۆ گیان لە دەمەو بەر بەیان لە بەر ئەشقی نەبی یا نەبی. بڵێ. صلوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی. صلوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب بۆ ژنانی نەبی نەبی. ئاخ بۆ حەسەنی دڵبەندی نەبی ئەو نوری دوو عەینی حەبیبە هەم لە سەرەو سەر دارە ڕەشیدە وا لە کەربەلا غەریبە ئەفضەلە للناسن بە وتەی ئەو موکتەفی و ئەو شەفیعە حەمزە و عەباسن بە شوجاعەت هەم لە سەخا پڕ نەسیبە. غوفران بە خەڵاتن هەر ئان لە جنان و ڕضوان لەبەر عەشقی نەبی نەبی. غوفران بە خەڵاتن هەر ئان لە جنان و ڕضوان لەبەر عەشقی نەبی. صلوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی. صلوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب بۆ ژنانی نەبی نەبی. سەعد و سەعید و تەلحە و زوبەیرە، ثوعبان و ئیبن و عەوفی نوری دیدە، شمشێری دین خالید ئیبن و وەلیدە، سەلمان و حەسان و ئەبو عوبەیدە. هەم زەید و هەم بیلال و هەم خوبەیبە. ئەسحاب کە موجیب الوەهاب لە هەموویان دڵشاد لە بەهەشتی نەبی نەبی بڵێ. ئەسحاب کە موجیب الوەهاب لە هەموویان دڵشاد لە بەرەشی نەبی بە دڵ. سەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی سەڵەوات دەبنێرن هەر سات لە بۆ ئال و ئەسحاب لە ژنانی نەبی نەبی. پێشکەشتان. ئەزیزانم ئەچینە لای میوانی دووەمی ڤیستیڤاڵ گروپی سەید محەمەد جەباری لە باشووری کوردستان و شاری کەرکوک. ئەمڕۆ ڕۆژی جومعەیە سەلەوات زۆر گەورەیە خۆشەویستمان گوێی لێیە خێری یەک بەدەی هەیە دەبڵێن سەلاوات. دەی برا صلوات بدە لەسەر ئەو محمدە صلوات لەسەر پێغەمبەر شافعی ڕۆژی مەحشەر. صلوات لەسەر مستەفا مەنبەعی جوهد و وەفا. صلوات لەسەر ئەحمەد لە ئەوەڵ تا ئەبەد. صلوات لەسەر مەحمود خۆشەویستی خوای وەدود. ئێستاش دەم و زوبانتان شیرین کەن بە سەلەوات لێدان. ئەمشەو دڵە پڕ جۆش و پەرێشانی محەممەد پڕ تاسەیە بۆ نێرگزی مەستانی محەممەد. سەرخۆشی خەیاڵی دەمی وەسلێکی کەسەت گیان دەرچێ لە بەدەن پێشکەشی یەک گیانی محەممەد گیان محەممەد. ئیختیاری بکەن تاجی شەهی ڕوتبەی خادەم جێی فەخرە منم خادەمی دەرگای موحەممەد. ئای گیان موحەممەد. نەک خۆم و دڵ و گیان و عەزیزانی نزیکم، هەرچی کە هەمە و نیمە بە قوربانی محەممەد. بەم گەنجییەوە و پیرە دڵم بۆ نەزەرێکی. موحتاجە لە بۆ حیکمەتی لوقمانی محەممەد گەشتۆتە دڵم عاجزە ئێستا کە حەبیبم گیان حەبیبم تا ڕۆژی مەمات دەستی بە دامانی محەممەد. گەرچی کە ئەبینم هەموو عالەم وەکوو کێرم چاوم کە نەبینێ مەهی تابانی محەممەد. ئای گەرچی کە ئەبینم هەموو عالەم وەکو کوێرم چاوم کە نەبینێ مەهی تابانی محەممەد سەد دەفعە ئەبایە و ناوی هەتا ماتی ببیسێ. سەد دەفعە ئەبا ناوی هەتا ماتی ببیسێ جارێ ببڕێ ناوی لە لێوانی محەممەد گیان محەممەد. دڵ زۆر پەرۆش و غەمگینە بۆ دیداری سەرداری مەدینە. ئەی پێغەمبەرەکەم ئەی ڕۆحی ڕاوان دابەزی بۆت لای خوا ئایاتی قورئان. اللە اللە. هەرکەس شوێن کەوتوت بێ نەبێ پەشیمان. هەرکەس شوێن کەوتوت بێ نەبێ پەشیمان. نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لە سەرمان. اللە اللە نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لە سەرمان. اللە اللە جوبەی پیرۆزی تۆ لەلای هەواڵان. ئایان شۆری ئاویان ئەکرد بە دەرمان. هەڵڵا هەڵڵا. شیفایان بۆ ئەهات بە ئەمری یەزدان. شیفایان بۆ ئەهات بە ئەمری یەزدان. نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نعلی پیرۆزی ئەو تاجە لەسەرمان. اللە اللە نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نعلی پیرۆزی ئەو تاجە لەسەرمان. بۆنی تۆ خۆشترە لە میسک و عەنبەر. اللە اللە. بە کوێدا تێپەڕبووی ئەبوو موعەتەر. اللە اللە. دەم و چاوت زۆر جوان وەک مانگ مونەوەر. دەم و چاوت زۆر جوان وەک مانگ مونەوەر. نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لەسەر من. اللە اللە نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لەسەر من. اللە اللە بەرد لەناو دەستی تۆ ئەیکرد تەسبیحات. گوێیان لێ بوو ئەوانەی حازر بوون لانەت. اللە اللە. مەقامی تۆ بەرزە نەیاوێ ئیسبات. اللە مەقامی تۆ بەرزە نایاوێ ئیسبات. نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لەسەرمان. اللە اللە نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان. نالی پیرۆزی ئەو تاجە لەسەرمان. ئای هەر شەوێ کە ئەخەوم بە ئاواتم بتبینم. قوربانت بم یا رسول اللە پێشەوای دونیا و دینم دەمێکە چاوەڕوانم. بێ ئارامم ئەوینم فیدای یەک نیگات بێ سەروەت و ڕوح و ژینم یا حەبیب اللە. تامەزرۆی دیداری تۆم دێوانە و پەرێشانم ئازیزتر لە گشت کەسم زیاتر لە ڕوح و گیانم. ئەناڵێ گڵپەی دڵم جاری ئەشکی چاوم کەی بکەم بۆنی ڕەوزەت بشکێ ئازار و ژانم یا حەبیب اللە تەنها جارێ بتبینم کافیە بۆ حەیاتم هەرچەند بەلاشە دوورم بەڵام بەدڵ لەلاتم یا حەبیب اللە. ئازیزتر دەستم بگرە ئەگەر ئەمجارە هاتم خۆشحاڵم لە شارەکت لەلای تۆ بێ مەماتم یا رسول اللە فراقت ماتی کردم دڵ و هەناوی کوشتم کزی کرد هەردوو چاوم ئەشکی زۆری پێ ڕشتم. پیر و لاوازی کردم شکانی ئەژنۆ پشتم وەکو سەوبان حەبیبم خەمی دووری بەهەشتم شەوقەدا ڕوخساری ئەحمەد وەچرایە مەنزەری شەوقەدا ڕوخساری ئەحمەد وەک چرایە مەنزەری بەدرە یا نوری خودایە یا مەلاک دێنە سەری بەدرە یا نوری خودایە یا مەلاک دێنە سەری. کاتێ ناوی دێتە گوێم دڵ پڕ ئەبێ و هاوارەکا. مەیلی دیداری هەیە هەم ئال و بەیت و یاوەری حوسنی ئەخلاقی لەگەڵ گوفتاری شەهد و شەکەری در و یاقوت و چراخانە مەقام و مینبەری. شەوقەدا ڕوخساری ئەحمەد وەک چرایە مەنزەری. شەوقەدا ڕوخساری ئەحمەد وەک چرایە مەنزەری. بەدرە یا نوری خودایە یا مەلاک دێنە سەری. بەدرە یا نوری خودایە یا مەلاک دێنە سەری. خوێندنەوەی زیکری خوا و پێغەمبەر دەستی پێکرا. ڕادەوەستن چەند مەلەک حازر دەکەن نور و چرا. ئەمنی گوڵ بارانی مەجلیس کەوتە ڕێ بۆ ڕووی زەمین. نێرگز و ڕەعنا بە جووتە دەم بە خەندە و پێکەنین. شەوقەرە ڕوخساری ئەحمەد وەک چرایە مەنزەری. شەوقەرە ڕوخساری ئەحمەد وەک چرایە مەنزەری. بەدرە یا نوری خودایە یا مەلەک دێنە سەری. بەدرە یا نوری خودایە یا مەلاک دێنە سەری. ئای دونیا بگەڕێ هەموو سەرانسەر بە هەرچی بۆنی خۆشی بوونەوەر گوڵ و ڕەیحانە بە میسک و غەنبەر هەڵاڵە و بغورد وەنەوشە و کەفەر ناگات بە بۆنی خۆشی پێغەمبەر. بۆنی پڕ نووری سەیدی سەروەر. هەموو شەو لەگەڵ خەیاڵی دیتن مەدینەی نوورین خەو دەمباتەوە. دڵم وەک کوورەی جۆشی ئاسنگەر هەمیشە دەکوڵێ و گڕ دەکاتەوە. قەت خاڵی نابێ دڵم لە یادت مەگەر مەرگ و خەو تۆم بیر باتەوە یا موحەممەد. حەز دەکەم خەو و خۆراکم نەبێ بەو شەرتەی بێمە بەر لیقاتەوە. هەمیشە لەگەڵ زەردەی ڕۆژانە کە خوا ڕۆژێکی نوێ دەکاتەوە. چاو و بیر و ناخ سەرقاڵی زیکرن. بەدەم تەهلیلە و سەلاواتەوە مەیلی ڕوح دەفڕێ بەرەو شارەکەت تێکەڵ بە یاد و موناجاتەوە. خۆزگەی هاوەڵی ڕووت و هەژار بام خزمەتکارێک بام بە بەرپاتەوە. یەک جار هاتوومە خزمەتی ڕەوزەت بە هاتنەوەم دڵ ئاو دەخواتەوە. دڵ تینووی لیقای ڕووی نوورینتە لەسەر کەوسەرێت بێ مەلاتەوە. تۆ هەم تاها و یاسینی محەممەد و ئەمینی. تۆ هەم تاها و یاسینی محەممەد و ئەمینی. سەرداری ڕووی زەمینی جێگەت ئەعلا جینانە. یا رسول اللە جەنابی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوانە. تۆ بەشیر و نەزیری تۆ سراج المنیری تۆ بەشیر و نەزیری تۆ سراج المنیری تۆ خاوەنی تەئسیری لە حەشر و لە مەیدانە. یا رسول اللە جەنابونی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوانە. لەگەڵ موهاجیرینە چون بۆ شاری مەدینە. لەگەڵ موهاجیرینە چون بۆ شاری مەدینە لە پێناوی ئەم دینە زۆرت بینی تەنگانە یا رسول اللە گیانە بۆنی جسمت. ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوانە. قورئان بۆت بە خەڵات بە سورەت و بە ئایەت قورئان بۆت بە خەڵات بە سورەت و بە ئایەت جیهادت کرد هەموو کەس تا دەرچووی لەم جیهانە یا رسول اللە جانا بۆنی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشت بەرز و جوانە. سەراپا ئەم دڵەم عەشق و ئەوینە لە بۆ دیداری سەرداری مەدینە. تخوا بادی سەبا بێرە نەواڵێ لە بۆ غەمگین دڵێ ئاشوفتە حاڵێ کە بەڵکو زامینا سۆرم دەواکا لە ماڵی حاڵینا جۆرم ڕەهاکا درەختی بەختی عومرم چاوەڕێیە نەخۆش و دەردەدار و نیشتەجێیە. مەگەر ئاوی حەیاتی دیتنی ئەو لە دوولاوە هەناسەی زوڵمەتی شەو. بە ئاواتم شەوێ بێت و ئەوینم بەدی بێت و جەماڵی ئەو ببینم گیان موحەممەد. خودایە گەرچی لایەق نیم بەڵام تۆ بڕێژە ڕەحمەتت با بێ لەسەر خۆ. دڵی وێرانە ماڵم ئاوەدان کە، بە هاتن ئەو دڵەی من شادومان کە. گڕێ بەرباتە گیانم تاکو ماوم، بڕژێ کوڵ بدا ئەسرینی چاوم. قورئانێ بۆت هات بە خاڵەت بە سورەت و بە ئایەت. قورئانێ بۆت هات بە خاڵەت بە سورەت و بە ئایەت. جیهادت کرد هەموو کەت تا دەرچووی لەم جیهانە. یا رسول اللە جانا بۆنی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوانە. میعراج کرای بۆ ئاسمان بینیت گشت پێغەمبەران میعراج کرای بۆ ئاسمان بینیت گشت پێغەمبەران بووی بە ئیمام هەموویان سەلامت لێ بێ گیانە. یا رسول اللە جانا بۆنی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی. رابانی ڕاوشت بەرز و جوان با ڕەحم و میهرەبانی ڕاوشت بەرز و جوانە. سەلاوەتدان خەڵکینە لەسەر شاهی مەدینە. سەلاوەتدان خەڵکینە لەسەر شاهی مەدینە. خاتەمی مورسەلینە سەرۆکی ئینس و جانە. یا رسول اللە جانە بۆنی جسمت ڕەیحانە بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوان بە ڕەحم و میهرەبانی ڕەوشتت بەرز و جوانە. یا رب پەنا نیە غەیرەز پەناهی تۆ بەسەد گوناهەوە ڕوم کردە بارەگاهی تۆ. یاڕەب پەنا نیە غەیرەز پەناهی تۆ بەسەد گوناهەوە ڕوم کردە بارەگاهی تۆ ئومێدەکەم بە عەفوت خەتام داپۆشی تۆ پادشاه و من بەندەی ڕووسیاهی تۆ. عومری خدر و موڵکی ئەسکەندەرێم گەر دەبوو سەرفم دەکرد بە خودا هەموو لە ڕای تۆ. ناشارەزام و ئاشنایەک نییە دەستم بگرێ قەیدم بکا لە دەفتەری تیپ و سوپای تۆ یاڕەب بگاتە دامێنی ئاشنا دەستی سابیری سانی بە جاهی ئەنبیا و ئەوەڵ بە جاهی تۆ. اللە اللە یا اللە دورستایە ماشاءاللە لا اله الا اللە محمد رسول اللە. ئای مەدحی چت بکەم قوربان اللە ڕاوشتی تۆیە قورئان اللە سەرچاوەی عیلم و عیرفان اللە محمد رسول اللە. اللە اللە یا اللە دورستایە ماشاءاللە لا اله الا اللە محمد رسول اللە. اللە اللە طه ڕێ پیشانداری اللە یاسین تۆ پێغەمبەری اللە تاجی سەر و سەرواری اللە محمد رسول اللە. اللە اللە یا اللە دورستایە ماشاءاللە لا اله الا اللە محمد رسول اللە. اللە اللە خوایە دەخیل هاوارە اللە هەر خۆت بۆ من کەی چارە اللە ئەحواڵ من وایە دیارە اللە محمد.